ماوەیەکە باس لە چارەسەرکردنی تووشبووانی کۆرۆنا دەکرێت بە پلازمای خوێنی ئەو تووشبووانەی کە چاکبوونەتەوە لەم ڤایرۆسە و بەرگری لەشیان دروستکردووە دەتوانن خوێن یاخود پلازمای خوێن ببەخشن بۆ ئەوەی ئەو کەسەی کە تووشی ڤایرۆسەکە بووە و لە حاڵەتێکی ناجێگیریدایە ئەوا دەتوانرێت بۆ ئەو کەسە بەکاربهێنرێت بۆ ئەوەی بەرگری لەشی بەرامبەر ئەو ڤایرۆسە بەهێز بکات بۆ ئەوەی چارەسەر وەربگرێت. دکتۆر و شارەزایانی ئەم بوارەش ڕایدەگەیەنن ئێمە لە سەرەتای هاتنی ئەم ڤایرۆسەوە بۆ کوردستان بەڕێوەبەرایەتی وەزارەتمان ئاگادار کردۆتەوە کە ئێمە توانای ئامادەکردنی ئەو پلازمایەمان هەیە و تاوەکو ئێستا هیچ چارەسەرێکی کۆتایی بۆ ئەم ڤایرۆسە نەدۆزراوەتەوە. چارەسەری پلازما مێژووکی کۆنی هەیە، لە زۆربەی ئەو حاڵەتانە بەکاردێ کە ڤایرۆسین و کاسێک کەسەکە بتوانێت چاک بێتەوە، بەرگری ئەو کەسی چاکبووە دژەتەنێک دژی ئەو ڤایرۆسە دروست دەکات کە لە ناو لەشیدا دەمێنێتەوە بۆ ماوەی دوو هەتا سێ مانگ. ئەگەر ئێمە بتوانین پلازمای کەسی چاکبووە وەرگرین و بیدەین بە کەسێک کە ئێستا نەخۆشە، کەسی نەخۆشەکە بەرگریەکەی بەهێزتر دەبێت، ئەو دژەتەنانەی لە جسمیدا دروست دەبێت یارمەتی شەڕکردنی ئەو ڤایرۆسە ئاسانتر دەکات بۆ کەسی نەخۆش. ئەمە بۆ هەموو حاڵەتێک نابێت، بۆ کەسێک کە زۆر critical ە، زۆر زۆر باری تەندروستی ناجێگیرە، سوود لەمە نابینێت بەداخەوە. پلازما چارەسەری کۆتایی نییە، چارەسەرێکی یاریدەدەرە لە تەنیشت چارەسەرەکانی دیکە بەکاردێت. بەڕێوەبەری بانقی خوێنی هەولێریش دەڵێت، توانای ئامادەکردنی پلازمای خوێنمان هەیە و لەم ماوەیەشدا چەند نمونەیەکی پلازماکەمان ئامادەکردووە. بەکارهێنانی convalescent plasma واتە پلازمای کەسی کەسێک کە تووشی پەتای کۆرۆنا دەبێت و چاک دەبێتەوە پلازماکەی وەکو خەتێکی عیلاجی بەکاردێ لە بۆ ئەوانەی کەوا بە توندی تووشی ئەو پەتایە دەبن. ئێمە لە هەرێمی کوردستان و بالذات لە هەولێر هەر لە دەستپێکی ئەم پەتایە بە نووسراوێکی فەرمی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێرمان ئاگادار کردەوە کە ئامێری پێویست و سێتی پێویستمان هەیە بۆ ئامادەکردنی ئەم پلازمایە. تا ئێستاش چەند داواکارییەک لە نەخۆشخانەکانی کۆرۆناوە بۆمان هاتوون بۆ ئامادەکردنی ئەم convalescent plasma و ئامادەمان کردووە و بە ئامێری apheresis و سێتەکانیشمان هەیە و تا ئێستاش سێتەکان بەردەستە و ژمارەیەکی زۆرمان هەیە. بەخشینی هەر بتڵێ خوێن و جیاکردنەوەی پلازماکە لە خوێن، بەشی سێ تووشبووی تری کۆرۆنا دەکات و دەتواندرێت بەشێوەی دەرزی پلازماکە بگوازرێتەوە بۆ تووشبووەکە و دوای ماوەیەک نەخۆشەکە کاریگەری پلازماکەی لەسەر دەردەکەوێت و بەرگری لەشی بۆ پەیدا دەبێت، بەڵام ئەو کەسانەی بەشێوەیەکی کوشندە تووشی ڤایرۆسەکە دەبن هیچ سوودێکی ئەوتۆیان بۆیان نابێت. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.